سلاي خواتان لبيت في خوازاني بوليان زي خوشويست امرو دينا سر رزماني يونيتي شش بو هي واي بتوانن سودي كي زور زور باشي لي ورگرن فرمو بابينا سري طبعا يونيتي شش بلا فيديو لا دو فيديو دا باسي لكن يا كم بابت كهمانا ايش بابتي شوازي اي ان جي شوازي اي ان جي بو شوازي كبيكيت ناو بويا على شي اي ان جي فورم acting like a noun. هنی بوشه من هیا ING وردگری وکو نو نگو وکو کار باشه بویه اما من هیا ام راهن انا من هیا activity book ایسا دین باس یکین علی change the words in brackets علی او شانه که بگورن او کوانه که بو چی بو شوازی ING و adverb ام دو وشه من هیا لنه او کوانه که وشه advice که نوه اما دیکینه چی؟ اکینه شوازه ING کی و پاشان helpful که چیه؟ adjective که ابی بیکینه چی؟ ابی بیکینه adverb یعنی چی لیه دیه؟ بایه وشه advice ناوه که اگه بیکیت ING ابیده چی؟ ابیده advising adjective کش دیمه هر adjective یک هر اول ناوه یک اگر ویستد بیکیت اول کار تنها الوای کی بوزیاد که یک سر دبیده چی؟ دبیده اول کرد باشا هندی وشه منی اشازه بلام زور بی وشه کن تنها چی بوزیاده که؟ تنها الوای کی بوزیاده که باشه اوازه خالی دوم کمیونیکیشن کمیونیکیشن چیه؟ نوکه اگر بگی تا ING ابیده کمیونیکیتینگ و الوای که منش با ادجکتیف که زیاد کرد دبیده ادورب ابیده اول کرد ابیده communicating carefully باشه دینا سر خالی چی که طبعا organization اینجی وزیاد که بگو من ابیت organizing carefully بینی تا لیره چی من بایزیاد که تنها الوی اکمان بایزیاد که preparing preparation بگو من ابیت preparing good لوانه که پرسیار بکنه بله ای بوی الوی کد بوی زیاد نکرد غلطه الوی بو گود زیاد که این لبره وی گود شازه باشه بوی گود نه به الوی بو زیاد که این اگر بکنه اول کار اگر بکنه adverb شازه گود ابیت چی؟ ابیت well باشه زور گرنگ او بزنه که واتا گود اول کار که چیه؟ well باشه مین سر اگر هاتو بعل بجاردنش بوتان هاتوا على چی helpfully advising نابه اما غلطة helpful advice ايش نابه دبه ناوكا دابنين انجا اول كاركا باشا بويا ابيتا advising helpfully اوكي ونمونه ايش كا اما نكراوة اول كار organizing carefully اما تواوا اما ING نيا اما غلطة کوتا بمشو از اگر هاتو بحال بجاردنش بو تنها تا و دین سر بابتی که کبراستیم بابت زور زور گرنگ هش بابتی کل کپرسیاره کلا پولی دوانزش باس کره و بابتی که زور زور گرنگ و زور زور آسانه براستی دو تیبینی های زور زور گرنگ لن بابت بیزانه سیکن اگر هاتو رستک اریبو بی که بنره و نریش بو بی که بقره یعنی چون؟ یعنی اگر لرستک نوت هبو نوت که لابده اگر نبو بوی زیاده که یعنی با پیچوانی یک تر وشتی تر که زور زور گرنگا که بی که ایت پرسیاری بگو من شونکه انده گورین استمن لنمونکه انده تانه گیرم اها و امیش زور زور گرنگا براستی یعنی نابه لبابتی کل که پرسیار تو ناو دابنه ابه ایلا جه ناو دابنه باشا بایه اگر کرو کجبو علیهی و شی هر ناوی که کوب و مزور گرنگا اگر مروف بو یا خود شد بو ذی دانه بلام اگر تاگ بو باسی شتی کرد او اید دانه ایلا دبه جه ناو دابنه زور زور گرنگا وکوتم ناو دابنه غلطه نابه ناو دابنه ابه جه ناو اوکی؟ ایسا لنمونه که انتی تانه گینم که چون والامی امانت ادیته او طبعا خوی پیتاله تا کوسچن یا خودی تر اگر بحل بجاردنی شاده و خوی دیاره ام بابته سیکن
اگر تو تماشای ئەمە بکی ڕستەکە ئەرێیە تو دەبێ بیکەیتە نەرێ باشە ئێ چۆن دەیکەیتە نەرێ نووسراوە یو ئار ئێوەرە ئارەکە ئێمە دایمە ئز و ئار و واز و وێر و دوو دەز و ئەم شتانە دەکەینە نەرێ باشە وەرە ئارەکە بکە بە نەرێ ئەبێ دەچی ئەبێ دە ئەڕەنت باشە و یو خۆی جێناوە پێویست ناکە هیچ دەستکاری بکەی کەواتە بوو بە چی بوو بە ئەڕەنتی و ڕستەکە ئەرێ بوو کرمان بە نەرێ بەو شێوازەیە نمونەی تر کە ئیسە نمونەی زۆرمانێ سی کە لێرە ڕستەکە نەرێ بیکە ئەرێ وەک وتم بە پێچەوانی یەکتر ئەگەر ئەرێ بۆ بیکە بە نەرێ نەرێ بۆ یکیتە ئەرێ ئێ زۆر ئاسانە بەس نۆتەکە لادە بەس ئەبێتە ئار یو تەواو و نیشانی پرسیاریش دانی نەڕۆی ڕستەکە هەمووین بۆ بنووسیتەوە غەڵەتە ها ڕستەکە هەمووی نەنووسیتەوە غەڵەتە هەر ئەوەنە ئەوەنە وەڵامەکەیەتی و بڕایەوە نمونەی چکە The weather probably isn't باشە لێرە ئیزەکە بێگومان ئەم ئیزنتە نۆتەکەی لا دەبێتە ئیز The weather ئەمە ناوە دەبێت جێناودا بنە ئاگادار بە ێ باشە weather یعنی کەشوهەوا جێناوەکەی چییە بێگومان ئیتە ئاسانە دەینە سەر خاڵی چوارم بەڕاستی ئەلێرەش شتێک هەیە زۆر زۆر گرنگ هە بیزانی ئەگەر تەماشای ئەم ئێسە بکەی کۆمەیەک لەسەرێتی باشە من پرسیار لە تۆ دەکەم ئەم ئێسەیە کورکراوەی هازە یاخود کورکراوەی ئیزە پرسیارە کورکراوەی ئیزە یاخود کورکراوەی هازە باشە بێگومان کورکراوەی چییە هازە بۆ لەبەر ئەوەی لە دوایەوە کارێکی پی پی هاتووە دایمە ئەگەر کارێکی پی پی هات ئەوە بزانە کورکراوەی هازە ئەگەر پی پی نەبوو بزانە کورکراوەی ئیزە ئۆکەی ئەمە گرنگە بیزانە باشە کەواتە هازەکە کرمان بە نەرێ کە بوو بە هەزنت بێگومان هەزنت ئیت وەکو وتم ناڕۆی ڕستەکە هەمووی بنووسیتەوە غەڵەتە هەر ئەوانەیە وەڵامەکەی و تەواو نمونەی چیکە You have not ئەگەداری ئەم نۆتە بە نۆتی لەگەڵایە بۆی دەبێ نۆتەکە لادەی کەواتە ئەڵێین have you بێگومان دەبێتە پرسیاری یوەکە دێتە ئەملاوە ڕێک دەبێتە پرسیاری باشە نمونەی چیکە ڕێباز doesn't باشە doesn'تەکە نۆتەکە لابە بێتە چێ بێتە does ئۆکەی نابێ بڵێ does ڕێباز نە ڕێباز ناو کوڕە کەواتە ئەڵێین هی کەواتە بێتە does هی دەینە سەر نمونەی حەوتەم چنار کان بێگومان کان وەرە بیکە بە نەرێ ئەبێتە کانت بەو شێوازە دەیکەینە نەرێ و دەیکەینە پرسیاریش بێگومان چنارەکەش بێنە ئەملاوە دەبێتە پرسیاری بەس نابێ بڵێین چنارە بێ بڵێین شی ئۆکەی ناو کچە شی دانی سامان ئەنتابان کوت ستارت بینتە کوت کوت وەرە بیکە بە نەرێ ئەبێتە چی ئەبێتە کودنت ئەلێرە خاڵی گرنگ هەیە باشە لێرە سامان و تابان نەڕۆی بڵێ هی یاخود شی غەڵەتە بۆ لەبەر ئەوەی دوو کەسن دوو کەسن دەبێت بە کۆ کەواتە وتم هەر نایۆ کۆ بوو جێناوەکەی چی دانی دەزانی بگومان ئاسانە دەبێتە ذەی کەواتە هەر نایۆ کۆ بوو جێناوەکەی ذەی دانا نمونەیەکە سارا شودنت شودەکە بکە بە ئەعتیادیە بیکە بە ئەرێ ئەبێتە شود شود شی نەڵی سارا جێناو باشە نمونەیەکی کە ئەم نمونە شتێکی تێدایە ئیتڵ تەمان ئەوە ئازانن بێگومان ئەزانن ئەمە کورکراوەی چییە وەڵە ئێ باشە ئێوەرە ئەم وەڵەیە بکە بە نەرێ ئەبێتە وڵ نۆت ئەی باشە وڵ نۆت کورکراوەکەی چێ ئێمە وتمان دایمە لە تاکۆسن دەوێت چی دانین دەبێت کورتیەوەکەین باشە دەبێت کورتیەوەکەین باشە وڵ نۆت ئەبێتە وونت ئەمە کورکراوەکەیەتی بێگومان وونت ئیت بەم شێوازەیە نمونە یانزە ئەحمەد وونت ئێ باشە وونت بێگومان نۆتەکەی لادە نۆتەکەی لادە بێگومان چی ئەمێنێ تەنها وڵەکە ئەمێنێ ئێکەوەتە ئەبێتە وڵ هی ئەبێتە وڵ هی نمونەیەکی کە وی ئۆت تو
كواتا وشي اوت اجا بيكي تنري ابيت اوتنت خنو كشي كا اوتنت باشا ابيت تشي اوتنت وي كواتا جينا اوكي خوي تامن و اها اذا دينا سر هاندي الرستا كنكاري ياري درا و نمودل فيربا كانيشا اي لو حالتا تشبكين اگر هاتو كاري كي سريكي بو اگه کاری که سری چی بو دبی خومن کاری یاری در بینین وکو دو دزو ددو باشا دون تو دزن تو ددن تو همشتانه باشا بگو من لیره دا تو دبی بزانی اما ام کاری ایسه بونو من لایک دبی تو بزانی پریزنتا ران بردوا یا خود را بردوا اما زور گرنگه دبی بیزانی باشا اگر هاتو ام کارا پریزنت بو don't و doesn't باشا لچی کاتیگ don't لچی کاتیگ doesn't بگو من بگیاری بکر سبونو من اگر بکری هی و شی و اد بی doesn't باره گره وشتی که زور ساده دی زنن باشا لپولی دش زور زور اشتان من باس کردو و زور زور دوبارش بوتو حتی لیون دکانی یکو دو آوانه که باسی بابتی دمکان من دکرت اگر ایتر آوانی تر بود دون تانی بونمونه وکو یو وکو ذی وکو وی اگر رسته که پاس بود یک گوشه اکتیه اشتانه وشی دیدن تا اوکی ایسا یو لایک دراما ام لایک تو دبی بزانی را بردو یا خود رانه بردو بگو من پریزنت کارک شازنی و ایدی شپیونی تا بلی پاستا باشا بویا اینجا لیره دبی بلین don't یان doesn't یکی کن doesn't یان don't یکی کن سیری بکر که بکر یو تا ای باشه یو don't ورگری یان doesn't ورگری بگو من don't ورگری که وطا لین don't یو بمشو ازا حل ما کن نمونه ایجی که Tony wants یا wants خو ایدی پیونیه یعنی present باشه ای که وطا present don't و doesn't یکی کن سیری بکر که بکر تونی نو کره ای کواتا هی و شی و ادود من چی ورگره دازنت ورگره بوی لیر دا عبید دبلین دازنت تونی بگو من جینا اوکی هی کواتا عبید دازنت هی بمشی وازا نمونه من حل کره و دین سر نمونه که The weather report promises promises کارکه ای کارکه خو ایدی پیونیه تا بلین پاستا وایا و یکی کشنیه که شاز بیه بله یه ما شاز نازانم اعتیادیه پرومس شاز نیه که واتا don't و doesn't نیگی کن باشه که همی دانی the weather report ای باسی کشو هوا که یعنی ریپورتی کشو هوا دکت یه ایتا ای بیگو من اگر ایت بی چی واره گری doesn't واره گری که واتا عبید doesn't it بمشه وازم نمونهش من حل کرد سیری ام نمونه که باشه لیره کوا کارکه لوک کارکه باشه those clouds همه بکره ای باشه لوک پریزنت یا خود پاستا بگو من پریزنت اگر ایدی پی اوکی بیتا پاست بالام پریزنت ایدی پی او نیم که واتا don't و doesn't دیگه کن لیره علی those clouds کویا بکر کویا کواتا کوبو دون دانی باشه و اگر تاکیش بو چی دانی دازن دانی کواتا لیره دا علم دونت وتم هر ناوی که کوبو جناوکی چی دانی لبیرتان ماوا زور نیه وتمن جناوکی ذی دانی کواتا بیتا دونت ذی بمشه وازه امنمونیش من حل کرد ذوز کلاوز همه بکره و نمونی کتایی We came لیره came کارکه باشا came present هم پاستا بگو من پاستا لوانه بله ایدی پیونی هم چون بزنم دبه شازکانت لبر بی براستی کار شازکان گرن که کم ایکی گلو کارانه که زور زور دوباره ده بیتوا باشا که واتا came رابردو که ایتی باید اگدار با هر کاری رابر دوبو وشي didn't داني كواتا لين didn't we امش بابتي كلكا پرسيار بوكا بابتي كي زور زور گرنگا
وكو خوتانش دبينين حفده نمونه من حل كرد بو هواي بتوانن سودكي زور زور باشي لورگرن لا امتحان تا تحقیق کردن وکان نمره زور زور بدست بهینن تا ویدیو چکار شد بن.